گەیشتینە لاپەڕە 26. لە لاپەڕە 26 لە وانەی ڕابردوو باسی نزیککردنەوەمان کرد. سێ ژمارەمان هەبوو، نزیکمان کردەوە، پاشان سەرجەمەکەمان پێکهینا، کۆمان کردەوە. ئێستا گەیشتینە چێندەر؟ گەیشتینە ئێرە، گەیشتینە هەروەها بخینمەوە، هەروەها بەو ڕەنگەینە. هەروەها دەتوانین نزیککردنەوە بەکاربهێنین بۆ خەمڵاندنی جیاوازی. بێگومان لێرە هەڵە نووسرایە، نووسرایە دەتوانین، پاشان نووسرایە بەکاربهێنی. دەبا نووسرابا بەکاربهێنین یان دەتوانی بەکاربهێنی، بەڵام دەتوانین بەکاربهێنین. باشە، ئەگەر جیاوازیمان ویست دیسان دەتوانین نزیککردنەوە بەکاربهێنین. با ئێرەش بخینینەوە. ژمارەی ئەوانەی بەرنامەی پەروەردەییان لاپەسەندە نزیکەی چەند زیاترە لەوانەی کە بەرنامەکانی وەرزشیان لاپەسەندە. ئەوەش لێرەش هەر هەڵەیە، پەروەردەییان دوو وشە نیە، یەک وشەیە. باسەکە باسی چ بوو؟ باسی ئەو کەسانە بوو لە هەرێمی کوردستان کە بەرنامەی تەلەفزیۆنیان بە دڵە و پێیان پەسەندە. لە خشتەکە لێرە ئەوانەی حەزیان لە وەرزشە، ئەوانەی لە حەزیان لە بەرنامەی ڕامیاریە، پەروەردەیی، زانستی و کۆمەڵایەتی. ئەو کەسانەی کە حەزیان لە بەرنامەی پەروەردەیی بوو لە هەمویان زیاتر بوون، ئەو کەسانەی حەزیان لە بەرنامەی زانستی بوو کەم بوون. ئێستا پرسیارەکە ئەوەیە، دەڵێ چ؟ لێرە دەڵێ ژمارەی ئەوانەی بەرنامەی پەروەردەیان لا پەسندە نزیکەی چەند زیاترە. ئەگە بچین تەمەشاکەن پەروەردەیی لەگەڵ وەرزش، ئەوە پەروەردەیی، ئەوەش وەرزش. بابزانین ئەو دوو ژمارەیە چەند جیاوازی چەندە لە مابینی ئەو دوو ژمارەیە. بابزانین ئەو کەسانەی حەزیان لە بەرنامەی پەروەردەیە چەند زۆرترن لەو کەسانەی حەزیان لە وەرزشە، بەرنامەی وەرزشە. تەماشاکەین، ژمارەکان دەینین کە لێرە لە خشتەکەی نووسرابوون، لێرەیان دادەنێین، دایان نایە، ئەوەتا هەردوو ژمارە. پاشان ئەگەر تەماشاکەین دەبینین لێرە ئەوە دابڕینی یەکەم لە ژمارەی دوو، ئەوە دابڕینی یەکەم لە ژمارە یەک، ئەوە دابڕینی هەزاران، پاشان ئەوە هەزاران. یەک 42 هەزارە، ئەوی دی 39 هەزارە. لە کاتی نزیککردنەوە ناتوانین ئەو چوار و سێ نزیک بکەینەوە دە هەزارەکان، چونکە ئەگەر نزیکمان کردەوە هیچ جیاوازێک نامینێ، لەبەرەوەی یەک هەزاران هەڵدەبژێرین بۆ نزیککردنەوە. دەتوانین سەدانیش هەڵبژێرین، بەڵام دەتوانین هەزارانیش هەڵبژێرین. لێرە هەزارانیان هەڵبژارد. هەزاران واتە ئەو دووە لێرە، ئەو نۆیش لێرە. با تەمەشای دووەکەی کەین. دووەکە مەبەستمانە کە ئەو دووە مەبەستمان بی، واتە ئەوانە هەمویان دەبنە صفر. ئەو چارەش چونکە لە لای چەپە هەر وەکو خۆی دەنووسرێتەوە، کەواتە ژمارەکە دەبیتە چار وەکو خۆی، ئەوانەش هەمویان صفر، ئەو سێیە. بەڵام ئایا ئەو دووە وەکی خۆی دەنووسرێتەوە یان یەکی لۆ زیاد دەبی؟ وەڵامەکە لە چێیە؟ وەڵامەکە لە لای ئەو نۆیەیە کە لێرەیە. ئەو نۆیە وەڵامەکەی لەلایە، چونکە گەورەیە، نۆ ڕەنووسەکی گەورەیە، ئەو دووە دەبتە سێ، واتە چار وەکو خۆی، دووەکە بووە سێ، ئەوانەش هەموو بوونە صفر. تەمەشاکە لێرە ئاوا نووسرایە، تەمەشاکە ئاوهای لێهات. ئەو جارەی دێنە لای ژمارەکەی دی کام ڕەنووس مەبەستە نزیکی کەینەوە ئەو نۆیە ئەوانە هەر سێکیان دەبنە سفر ئەو سێش وەکو خۆی دێتە خوارێ هیچی لێ نایێ بەڵام ئەو نۆیە نابیتە دە چونکە ئەو سێیە بچووکە لە پێنج بچووکترە کەواتە لە کاتی نزیککردن دەبیتە چ دەبیتە 39,000 تەمەشاکە 39,000 ئێستا ئیشەکە ئاسان بوو ژمارەکان ئاسان بوون نزیک کران ئێستا لێدەرکردن ئەنجام دەدەین. یەکان لەگەڵ یەکان، سفر کەم سفر هەر سفر. دەیان لەگەڵ دەیان، سفر کەم سفر هەر سفر. سەدان لەگەڵ سەدان، سفر کەم سفر هەر سفر. سەدان ئاوها بوو، سفر کەم سفر هەر سفر. سێ سفرمان بەدەست گەیشت لێرە. ئێستا دێینە لای هەزاران ئەوە هەزارانە چ دەڵێن دەڵێن سێ کەم نۆ سێ بچووکە نۆ گەورەیە نابی نۆ سێ نۆی لێ ناڕوا دەبی بچین یەک قەرد کەین یان قەرز کەین لەو چوارە یەک ژمارە بینین لە تەنیشتەکەی لە هاوڕێیەکەی لای چەپی یەک ژمارە دەینین وەکو بڵێ یەک ڕەنووس ڕەنووسی یەک لە تەنیشت سێیەکەی دادەنێین دەبیتە 13 سێیەکەمان دەبیتە 13 ئەوجە دەڵێین 13 کەم نۆ 13 کەم نۆ 13 کەم نۆ چار چار ئەو چوارەی ئێرە چونکە یەک ژمارەی لێ ڕۆیشت یەکی لێ ڕۆیشت دەمینێتەوە چەند سێ ئەو چارە نەما سێ ما ئەو دەڵێن سێ کەم سێ سێ سێی لێ بڕوا ئەگەر سێ سێوت هەبوو هەر سێکیانت خوارد هیچ نامینێتەوە سفڕ لێرە بەڵام لەبەر چ نەیان نووسیە چونکە سفڕی لای چەپ بە تەنێ سفڕ هیچ بەهایەکی نییە تەنیا سفڕی پێش ڕەنووسەکانی دیکە بەهایان هەیە. لەبەرئەوەی بنووسی نەنووسی هیچ گرنگ نییە بەڵام ئەگەر بنووسی هەڵە نییە. ژمارەکەمان بووە چەند؟ ئێستا زانیمان ئەوە خانەی یەکان، ئەوە خانەی دەیان، خانەی سەدان، خانەی هەزاران. واتە ژمارەکەمان بووە 4000 یان 4000. ژمارەکەمان بووە 4000 ئەوجا دەڵێ کەواتە کەوایە کەواتە ژمارەی ئەوانەی بەرنامەی پەروەردەییان لا پەسندە نزیکەی 4000 زیاترن لە ژمارەی ئەوانەی بەرنامەی وەرزشیان پەسندە واتە لە کوردستانی خۆمان یان لە هەرێمی کوردستان ئەو کەسانەی حەزیان یان یان بەرنامەی پەروەردەییان پێ باشە 4000 کەس نزیکەی 4000 کەس زۆرترن زیاترن لەو کەسانەی حەزیان لە بەرنامەی وەرزشە یان بەرنامەی وەرزشیان پێ باشە لایان پەسندە.